زان لەگەڵتان بەردەوامین و دەچینە بابەتێکی تر کە بابەتێکی دەروونیە. ئەمڕۆ لە بەشی بەرنامەکەمان گفتوگۆ دەکەین لەسەر توانج و تەشەر لێدان لە یەکتر، هەروەها گاڵتە پێکردن وەکو دیاردەیەکی کۆمەڵایەتی. ئەم دیاردەیە چییە و کاریگەری و لێکەوتە دەروونیەکانی چین؟ ئەو کەسانەی گاڵتە بە یەکتری دەکەن یاخود توانج و تەشەر لە کەسانی تر دەدەن لە ڕووی دەروونیەوە هەڵگری چ جۆرە تایبەتمەندیەکی کەسایەتین و چۆن دەکرێت مامەڵە لەگەڵ ئەم جۆرە حاڵەتەدا بکرێت؟ چین لێکەوتە و کاریگەریە خراپەکانی لەسەر لایەنی دەروونی و کەسێتی مرۆڤ بە گشتی؟ لەگەڵ مامۆستا کەمال شیرگەر هەڵگری بڕوانامەی ماستەر لە دەروونناسی هەروەها کە ئێستا قوتابی دکتۆراشە لە بوارەکەدا. مامۆستا بەخێر بێیت، سوپاس دەکەین. بەیان باش. سوپاس بۆ جەنابیشت. سوپاس، بەخێر بێیت. سەرەتا با بزانین توانج و تەشەر چییە، یانی چی دەگرێتەوە، چ قسەیەک دەگرێتەوە؟ توان و تەشەر دوو چمکن، هەردووکیان جیان بەڵام لە هەمان کاتیشا بە یەکەوە ئەبەسرێنەوە، هەردووکیان یەک ئامانجیان هەیە. بەڵێ. تانە واتە توان وەکو تۆ فەرمووی، تانە برێتییە لە عەیب دەرهێنانی بەرامبەرەکە بەڵام بە شێوەی زارەکی یانی بە زمان تانەی لێیە. بەڵام تەشەر بە کوردی خۆمان تەشەر ئەویش هەر دیسانەوە برێتییە لە دەرهێنانی عەیب یا دروستکردنی عەیب لە بەرامبەرەکەتا بەڵام بە شێوەی کرداری. مەبەست هەنێ جار دەرهێنانی عەیب خاڵی لاوازی کەسەکەیە، یانی کەسێک خاڵێکی لاواز لە کەسێکا دۆزێتەوە؟ نەخێر، زۆر جاری وا هەیە هیچ جۆرە خاڵێکی لاوازی تیا نییە، بەڵام ئەم لەبەر هەندێ مەرام و مەبەستی خۆی خاڵی لاواز دروست ئەکا وەک عەیبە دەرهێنان لە بەرامبەرەکەی پیا ئەکێشێ وەکو بەردێک یان وەکو چەقۆیەک بریناری ئەکا. بە لایەنی گاڵتە کردن. گاڵتەی گاڵتە کردن چمکێکی کەیە ئەمەیان تانەیە ئەمە یعنی عەیب دەرهێنانە لێی. یانی جۆرێکە لە شەڕی دەروونی مامۆستا؟ جۆرێکە لە شەڕی دەروونی بەرامبەر بەو کەسەی کە ئەیەوێ دەروونی برینار کا، ئاڵۆزی کا، تووشی ناڕەحەتی کا و هەروەها لەبەر چاوی خەڵک سووکی بکا لە کەسایەتی کەم کاتەوە و زۆر جاری کە لە پەنا ئەبا بۆ تەشەر. تەشەر ئەمەش جۆرێکە لە عەیب دەرهێنان بەڵام بە شێوەی کرداری. چۆن بە شێوەی کرداری؟ مەسەلا زمانی لێ دەرەهێنێ، مەسەلا بڵێین لە دواوە چەمۆڵەی لێ ئەنێ، یان مەسەلا بڵێین کە ئەڕوا بە ڕێگایە ئەم لە دواوە لاسایی ئەکاتەوە. شێوازی ڕێگا ڕۆشتنەکەی هەرچی چۆنە بێ بەڵام ئەم خۆی شەلەکە جاری وایە بۆ ئەوەی بە خەڵکەکە بگەیەنێ کە لەبەر دەوروبەرێتی ئەمانە ئەمە شەلە ئەمە ڕۆشتنەکەی سەقەتە ئەمە ئەسڵەن هەر نازانێ بڕوا بە ڕێگایە زۆر جار زۆر جار زۆر جار تەمسیلیەک ئەنوێنێ بۆ تەشەردان بە شێوەی کرداری ئەمانە وەکو ئاژاڵ وەکو حەیوان بۆ ئەوەی کەوا بەرامبەرەکەی وا وای بنوێنێ کە بەرامبەرەکەی ئەمە وەکو ئاژاڵ وایە وەکو شتێک وایە کە لە سوکایەتێک یانی بەکار ئەمە ئەمە فعلا سوکایەتی کردنە ئەمە عەیب دروست کردنە و یان عەیب دەرهێنانە لە لە بەرامبەرەکەی و ئەمەش وەکو جنابت لە سەرەتای بەرنامەکە فەرمووت ئەمە تقریبا خەریکە ئەبێ بە دیاردەیەک دیاردەیەکی کۆمەڵایەتی. بەڵێ. کە ئەم دیاردە کۆمەڵایەتییە دیاردەیەکە ئەگەر تەشەنە بکات، ئەگەر تەشەنە بکات زۆر شتی خراپ و نامواری لێ ئەکەوێتەوە بە تایبەتی لە لایەنی دەروونییەوە. چونکم ئەگەر هاتوو ئەو کەسانەی کە لە دەوروبەری ئەو کەسەیە کە ئەم هەڵەسێ بەو کردارە بەو تان و تەشەرە ئەگەر هاتوو باوەڕیان پێ کرد، یا ئەگەر هاتوو وایان بینی کە ئەم ڕاست ئەکات و ئەو ڕاست ناکات، ئەو عەیبە لەوە هەیە ئەمانە لەوانەیە ببێتە لەقەبێک و دیاردەیەک لەو ئینسانە کە بۆی دروست کرێ لە ناو کۆمەڵەتا کۆمەڵا و لە کەسایەتی و لە کەسایەتی ئەو کەم ئەکاتەوە و سوکایەتی پێ ئەکەن. مامۆستا کەمال با باس لەوە بکەین زۆر جار لە مناڵیە هەر لە مناڵیەوە کەسێک کە ناو ناو نازناوی بۆ دۆزنەوانێ قەڵە و ڕەشە تەمەڵ و نازام لەم جۆر شتانە ئەمە چێتە چ قاڵبێکی ئەمەش هەر دیسانەوە ئەچێتەوە سەر قاڵبی وەکو جەنابت فەرموو ئەچێتەوە سەر قاڵبی تانە و تەشەر. ئیستاکە ئەو مناڵە ئەو مناڵە هیچی نییە بەڵام پێی ئەڵێن حەمەشەل پێی ئەڵێن. ڕزگار ڕزگارە ڕەش ڕەشیش نییە یا پێی ئەڵێن قەڵەو عیب نەبێ عەبە کوێر کوێریش نییە فەقیرە ئەمە بەسەریا دائەبڕێ ئەمە لەگەڵیا گەورە ئەبێ وردە وردە ئیتر ئەوانەی دەوروبەری ئەمانە بەو تانەیە بەو لەقەبە ناشرینە کە خۆشی ناشرینەکە و بەرامبەرەکەشی ناشرینەکە و لە ناو کۆمەڵگاکەشا ناشریەکە بەو لەقەبە لەگەڵیا ئەڕوات و گەورە ئەبێت و بەو لەقەبە بانگێکن. مامۆستا جگە لەوە زۆر گوناحە. نیوە ناو مامۆستا کورتکردنەوەی ناوەکان نیوەی ناوەکە دەوترێ ئەمە ئەمەش هەر ئەچێتە قاڵبی یانی تانە و تەشەرەوە. چۆن نیوەی ناوەکان؟ بۆ من نیوەی نا یانی وەکو باس لەوە دەوترێ حەمە یان ناوێکی تر یانی هەندێک کەس ڕەنگە بڵێ لەبەر خۆشەویستی ڕەنگە بە مناڵەکەی خۆی بڵێ. بە مەریوان ئەڵێن مەرا زۆر کات لای خۆمان. زۆر ڕاستە ئەمەیان لە کەلتوری کوردەواری خۆمانە زۆر جار بۆ خۆشەویستییە کەوا ناوەکە بە ناوێکی کە بانگیەکە وەیان زۆر جار بۆ ئاسانکردنی لەفز و ناوەکەیەتی مەسەلا هەنگێ ناوی مناڵ هەیە کە ناوەکەی قورسە مەسەلا بڵێین ئەڵێ بڵێن ڕامیار خۆ دایکی بانگی ناکە بڵێ ڕامیار دایکی پیان کە ئەڵێ ڕەمە تێگەی یا مەسەرا ناوی کۆسارە دایکی لە خۆشەویستیا پێ ئەڵێ کوکو بەڵام نا عەفم کە کاکە مەریوان بەڵام نازانێ ئەم ڕەمەیە و ئەم کوکووە کە لەگەڵ یا گەورە بووەمانە ڕەفیقەکانیشی دەوروبەریشی خزمەکانیشی قوتابیەکان کە لەگەڵ یا هاوڕێن لەوە بەعینی ناوبانگەکەن ئینجا ئەو بەس ئەمە لەلایەنی خۆشەویستیەوە زۆر جار ئەمە دروست دەبێت بەڵام خۆشەویستەکە قڵپ ئەبێتەوە بۆ کارێکی دژوار بەرامبەر بە خۆی مامۆستا کە هەست بە ئازار ئەکات. بەڵێ با باسێک لە گاڵتەکردنیش بکەین دوایی باس لە لێکەوتە دەروونیەکانیان کەین بە گشتی بەس بەڵێ گاڵتە پێکردن چیە یانی جیاواز لە تانە و تەشەر؟ ئا گاڵتە پێکردن لەگەڵ تانە و تەشەرا ئەوین چمکێکی جیاوازە. گاڵتە پێکردن برێتیە لە سوکایەتی کردن بە بەرامبەرەکەی و کەم کردنەوەی شەخسی شەخسی خۆی کەسایەتیەکەی خۆی. لە ڕێگەی چیەوە؟ لە ناحی کەسایەتیەوە لە ناحی شەخسیەوە من گاڵتەی پێکا یانی سوکایەتی پێکا کە لە ئەسڵا ئەم ئینسانە ئینسانێکی سەویە ئینسانێکە کەوا شەخسێتێکی لەوانەیە کارامە و بەتوانا و بەقوەتیشی هەبێ و خۆشەویستیش بێ لە ناو خەڵکا بەڵام ڕەفیقەکەی لەبەرئەوەی کەوا بەغیلی پێبا ئەمیان خۆش ناوێ ئەمیان خۆش ناوێ، بەم شێوەیە شەخسیاتی ئەم وەکو ئەو بەقوەت و توانا نییە، دەوروبەرەکەی و هاوڕێکانی وەکو ئەم تەماشای ناکەن، ئەم هەوڵ ئەم نەقسە لەما، ئەو لەوا سفەیەکی جوان و ڕازاوەیە تیایە، پرشنگدارە، ئەم بەغیلی پێ بە، ئەم حەز بە نەقسەکەی خۆیەکە، ئەم بۆ وایە ئەو وانە، لەبەر ئەوە هەڵئەسێ بە گاڵتە پێکردن بە بەرامبەرەکەی بەو ئینسانە جوانە، بەو ئینسانە ڕێک و پێکە بۆ ئەوەی کەوا نەقسەکانی خۆی بشارێتەوە و لە کەسایەتی ئەو کەم بکاتەوە. ئەم گاڵتە پێکردنەش ئەمەش کارێکی تەبعەن ناجوور و ناموارە و ئەمە ئەبێتە هۆی ئەوەی کەوا بەرامبەرەکەی برینار بکا و ئازاری پێ بخوا و زۆر شتی کەی لێ ئەکەوێتەوە ئەو ئەتوانین لە دوایە باسی بکەین. هەنێک کەس بۆ نە کۆمەڵی هاوڕێن یانی لە نێوان خۆیان ڕەنگە بۆ سوعبەت شتێ بکەن ئەمە ئەچێتە ئەگەر یانی سنووری خۆی تێنەپەڕێنێ ئەچێتە چوارچێوەی گاڵتە پێکردن و سوکایەتیەوە؟ ئەگەر ئەگەر وەکوو تۆ فەرمووت هەموو شتێک سنووری خۆی هەیە. بەڵێ. حەتتا خۆشەویستی، حەتتا قین و ڕقەبەرایەتی ئەویش سنووری خۆی هەیە. ئەگەر هاتوو گاڵتە پێکردن لە ناو کۆمەڵێک هاوڕێیا تەنها بۆ ئەوە بێ کەوا لە شەخسیاتی کەم نەکەنەوە یا بۆ ئەوەی کەوا نوکتەیەک بۆ یەکتری دروست کەن، لەسەر یەکتریش دروستی کەن بۆ پێکەنین ئەوە ئاساییە. بەڵام ئەگەر هاتوو لە سنوور دەرچوو ئەمە زیاد لە لزوم تەشەنەی کرد، زیاد لە لزوم سەریان کردە سەر ڕەفیقەکەی ئەمانە، ئەمە ئەبێتە هۆی ئەوەی کەوا ڕەفیقەکەی مەوقفێکی کە وەرگرێ لەمان. ئەمە جیاوازە لەوەی تریان. بەڵێ بچینە سەر لێکەوتە دەروونیەکانی بە گشتی ئەمانە چ لێکەوتێکی دەروونیان هەیە بۆ منە لە منداڵدا جیاوازە تا کەسێکی پێگەیشتوو یاخود لە تەمەنی هەرزەکاری یاخود کەسێکی پێگەیشتوو یانی کاریگەریان وەکو یەکە یاخود کاریگەریەکان چین بە گشتی؟ قوربان لە منداڵا کاریگەریەکەی ئەتوانین بڵێین تا حەدێک وەکو گەورە نیە بەڵێ لەگەڵیا گەورە ئەبێ ئەگەر هاتوو ئەم تانە و تەشەرە یا ئەم گاڵتە پێکردنە ئەگەر هاتوو بەردەوام بوو ئەو کەسانەی کە هاوڕێین و لەگەڵیا بە بەردەوامی تانە و تەشەر و گاڵتە پێکردن بەردەوامی نوانەمانە لەگەڵیا گەورە ئەبێ ئەمە لێکەوتە دەروونەکانی ئێجگار زۆرە. مەسەلا بڵێین یەکێ لەو لێکەوتە دەروونیانەی کەوا هەیەتی ئەم ڕقی لە ڕەفیقەکانی ئەبێتەوە چکم ڕەفیقە ڕەفیقەکانی سوکایەتیان پێ کردووە گاڵتەیان پێ کردووە و لە کەسایەتی ئەو مناڵە کەم بۆتەوە لە ناو ئەوانە. مەسەلەن وەکو جەناب بفەرموو کە پێڵێن قەڵەو، سەرزل، شەلە، ئەمە جۆرێکە لە ناوناتۆرە بۆ مناڵ. بەڵام کە گاڵتەشی پێکەن، کە گاڵتەشی پێکەن و پێی پێکەنین ئەمانە، هەست دەکا ئەم خۆی لەوان بە کەمتر ئەبینێ. کە خۆی لەوان لە مناڵەکە خۆی بە کەمتر. ئەمە گرێی دەروونی دروست دەکات لای مناڵ؟ بەڵێ، ئەزا عەرزی ئەوە دەکەم. ئەمە کە خۆی لەوان بە کەمتر بینی، گرێیەکی دەروونی زۆر گەورە لە دەروونی ئەم مناڵە دروست دەبێ و لەگەڵشیا گەورە ئەبێ. وەکو چی؟ هەست ئەکا کە ئەم کەسایەتی لەوان کەمترە. هەست ئەکا کە ئەوان لەم باشترن. هەست ئەکا کە ئەم ئینسانێکە جیاواز لەوان، زەعیفە، شەخسیەتی نییە، لاوازە، لێرە جۆرێک لە هەڵچوونی دەروونی دروست دەبێ. هەڵچوونە دەروونیەکە بریتییە لە جۆرێک لە ناجێگیری دەروونی و ئەو ناجێگیری دەروونیە ناجێگیری ڕەفتاریشی لێ دروست دەبێ. بۆچی؟ عەرەب ئەڵێ لکل فعل رد الفعل، رد الفعلی بەرامبەر بە دروست دەبێ، لەوانەیە هەستێ بە هەنگێ کاری زۆر خراپ بەرامبەر بە ڕەفیقەکانی، بەرامبەر بە دەوروبەری. زۆر جار وای لێیە کە ئەو مناڵە تووشی ڕەشبینی ئەبێ بەرامبەر بە کۆمەڵگاکەشی، بەرامبەر بە ڕەفیقەکانیشی. ئەو ڕەشبینیە وای لێکا ئینسانێکی شەخسیەت لاواز، زەعیف دەرئەچێ، ئینسانێک ئەبێ دایمە قەلقە. واتە کاریگەری لەسەر دروستبوونی کەسایەتی دەبێ. زۆر زۆر کاریگەری لەسەر دروستبوونی کەسایەتی ئەبێ ئەگەر سنووردار نەبێ، ئەگەر لە حەدی خۆیا ڕانەگیرێ. مامۆستا باست لەوە کرد ڕەد فعل دروست دەبێت زۆر جار ئەم کەسە کە تانە و تەشەلێکی لێ دراوە لە ئەنجامە ئەمیش هەوڵ نادات کە هەمان شت بکاتەوە بەرامبەری یاخود بەرامبەر بە کەسێک تر ئیتر ئەمە تەشەنەی سەندووە وا هەست دەکەم ئێستا هەمووی وای لێ هاتووە بەردەوام بە بیانووی سوعبەتەوە قسەکردن و لەم تانە و تەشەلە بەردەوامە. فعلا ئەو ڕەد فعلەی کەوا هەیە ئەگەر بگاتە حەدی ئازار، بگاتە حەدی برینارکردن، وەهای لێیە کەوا ئەمیش تووشی ڕەد فعلێک بێ بەوەی کەوا تۆڵە بکاتەوە لەو کەسانە یا لەو لەو شەخسەی کەوا ئەم کارەی پێ کردووە یا بووە بە سەبەبی ئەوەی کەوا ئەم لەقەبەی لێ نراوە و بووە بە سەبەبی ئەوەی کەوا سوکایەتی پێ بکرێ لە ناو ڕەفیقەکانیا و لە ناو ئەو خەڵکانەی کە لەگەڵیا ئەژی. و زۆر جار ئەم هەوڵ ئە کەوا تۆڵە بکاتەوە. تۆڵە مەسەلا چۆن یکاتەوە؟ تۆڵە جۆرە جۆرەهای هەیە یانی جۆراو جۆرە وەکو عەرزم کردی. زۆر جار ئەو تۆڵەیە وەکو ئەو بە زمان تۆڵەی لێ ئەکاتەوە. یانی ئەویش هەڵەسێ بەوەی بگەڕێ بە شوێن ناوێکی زۆر خراپە لەوەی خۆی خراپتر بۆ ئەوەی لەوی بنێ و هەوڵیشا کەوا بڵاوی کاتەوە و لەبەر چاوی ڕەفیقەکانی دیسانەوە ئەویش وا بکاتەوە وای پێ بڵێتەوە. زۆر جار ئەم ڕەدە فعلە وای لێیە کەوا بە شێوەی کرداری بە شێوەی هێز یانی ڕق و قینێک لە دڵیا دروست بێ بەرامبەر بەرامبەرەکەی ئەمانە کەوا بچێ سەر ڕێگای پێ بگرێت و هێز بەکاربێنێ لەگەڵیا و لێی بات و حەقی خۆی لێ بکاتەوە. ئەوەش کارێکی خراپە تەبعەن خۆتان ئەزانن هەموو کاری توندوتیژیەک شتی لاوێکی کەی لێکەوێتەوە ڕەدە فعلی کەی لێکەوێتەوە ئەوە کارێکی باش نییە. با بینە سەر کارە دەروونیەکانی تریش دەمان. زۆر جار ئەو تانە و تەشەرەیە، ئەو گاڵتە پێکردنە ئەبێتە هۆی دروستبوونی ئێش و ئازار و قین و کینە لە دڵی ئەو شەخسە، لەوانەیە ئەو شەخسە تەبعەن گەورە بێ، ئینسان گەنجە بێ وەکوو کاکە مەریوان فەرمووی لەوانەیە هەرزەکار بێ دەمانە. جارێکی کە لەوانەیە وەکوو عەرزم کردن ئەم بیەوێ کەوا تۆڵە بکاتەوە، ئەمە خاڵی یەکەم، بیەوێ تۆڵە بکاتەوە لە بەرامبەرەکەی ئەمانە، هەڵئەسێ لە باتی ئەوەی کەوا بە زمان تۆڵی لێ بکاتەوە، بە زمانیش تۆڵەی لێ ئەکاتەوە، بە کرداریش تۆڵی لێ ئەکاتەوە، ئەبێتە هۆی شەڕ و ئاژاوە لە مابەینی ئەو دوانە. ئەم شەڕ و ئاژاوەیە کە لە مابەینی ئەو دوانە دروست دەبێ، جارێ وایە تەشەنە ئەکا بۆ هەردوو خێزانەکە. یانی شەڕ و ئاژاوەکە تەشەنە ئەکا، زیاد ئەکا، ئەو دوو خێزانە. شتەکە گەورەتر ئەبێ. شتەکە گەورەتر ئەبێ. بەڵێ. کاک مەریوان جاری وایە لە خێزانەکەش دەرەچێ، کە لە خێزانەکە دەرچوو ئەمانە ئەبێ بە شەڕی. دوو بنەماڵە. دوو بەرامبەر دوو عەشایەر ئەمانە. کەواتە ئەی چی لێ ئەکەوێتەوە؟ ئەمە ناجێری، ناجێگیری و ناڕەحەتی و ئاژاوە لە ناو کۆمەڵگاکە دروست دەبێ. کە ئەم ئاژاوە و ئەم ناجێگیرە لە ناو کۆمەڵگاکە دروست دەبێ، ئەوساکە تووشی شەلەل و تووشی جۆرێک لە ناڕەحەتی ئەبن بەوەی کەوا ئیتر ئەمان زۆریان لە کارو کاسبی ئەکەون. بەڵێ. شەڕ و ئاژاوەکە بەرفراوان بوو و تەشەنەی سەنەوەمانە و جاری وایە لە وەزیفەکەی دەرەکرێ کاکە، جاری وایە لە قوتابخانە دەرەکرێ، جاری وایە لە ئەگەر مامۆستا بێ، ئەگەر موەزەف بێ، ئەگەر لە هەر فەرمانگەیەکی حکومی حکومەتی یاهین بێ سزا ئەدرێ یان زۆر جاری وایە ئەچێتە سجنەوە بەندیخانەوە. بەڵێ. ئەمە لە چی؟ ئەمە لە شتێکی زۆر زۆر بەسیتەوە کە خۆی بە بەسیتی زانیوە لەو تان و تەشەرە و لەو گاڵتەجاریەکەوە پێی. مامۆستا کەمال کاتمان زۆر کەم ماوە. گیان لە خزمەتام. زۆر سپاست دەکەم ئەگەر بکرێت ڕێنمایی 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 بۆ کێ؟ بۆ ئەو کەسەی بەو ئیشە هەڵەسێ. بەڵێ. بەو کەسەی کەوا ئەم بە شتێکی ئازایەتی ئەزانێ بەمەی تانە و تەشەر دروست ئەکا بۆ بەرامبەرەکەی یا گاڵتەی پێ ئەکا ئەمانە ئەمە ئەبێ یا دایک و باوکی یا هاوڕێکانی یا دکتۆری دەروونی یا پسپۆری دەروونی هەستێ بە ڕێنمایی کردن بۆ ئەو شەخسە. بەڵێ. یەکەم گرنگ ئەوەیە ئەو شەخسە هەست بکا بەوەی کەوا ئەم هەڵەیە. بەمەی کە تانە و تەشەری دروست کردووە، بەوەی کە گاڵتەی بەرامبەر بەرامبەرەکەی کردووە. دووهەم کە هەستی کرد بەوەی کەوا ئەم هەڵەیە ئەبێ بە خۆیا بچێتەوە. بۆچی ئەم هەڵەی کردووە، بۆچی ئەم کارەی کردووە، بۆ گاڵتە بە بەرامبەرەکەی ئەکا. ئەی باشە کە بە خۆیا چووەوە با بزانێ ئەی بەرامبەرەکەی بەرامبەرەکەی ئایا برینار بووە؟ توشی ئازار بووە توشی ناڕەحەتی بووە ئەی باشە ئەمە ڕاستە تۆ کەسێک کەوا خۆشت دەوێ یا نزیکە لێت یا هاوڕێتە تۆ گاڵتەو پێ کردووە و ئازاری پێ گەیان و بریناری کردووە بە خۆیا بچێتەوە بەوەی کەوا جارێکیکە نابێ ئەوە بکا خاڵێکی کەمان هەیە هەر لەو شەخسە لە خۆیا ئەمانە ئەتوانێ بگەڕێتەوە بۆ هەنگی قەزایی کۆمەڵایەتی کە لە ناو کۆمەڵگاکە ئەبینێ ئەگەر ئەو شەخسە بەم شێوەیە ڕێگای پێ بدرێ هەر تانە تۆشەت بکات و گاڵتە گاڵتە بە خەڵکی بکات لەگەڵیا گەورە ئەبێ ئەوساکە بێ بە مێینە بۆی و ئەزانی شتێکی زۆر زۆر چاکی کردووە نازێ لە ناو کۆمەڵگا مەرفوزە و ئینسانێکە کەوا نەنگەویستە و خۆشەویست نییە خەڵک لەوانەیە ڕقی لەم بێتەوە زیاتر. بەڵێ مامۆستا دیارە بابەتەکەمان گفتوگۆی زۆر هەڵدەگرێت بەڵام کات بەسەرمان نادا سپاس مامۆستا کەمال شیرگەر زۆر سپاس گیانی من. هەڵگری بڕوانامەی ماستەر لە بڕوانامەی لە بواری دەروونناسی و ڕێزی هەیە. خوێندکاری دکتۆرا سپاس دەکەین جارێکی دیکە مەمنونم. بەخێر بێیت.